بەهۆی بەرزبوونەوەی شەپۆلەکانی گەرماوە. ڕۆژانی چوارشەم و پێنجشەم لەلایەن ئیدارەی گەرمیانەوە لە تەواوی سنووری ئیدارەی گەرمیان کراوە بە پشووی فەرمی. بەڵام لەگەڵ ئەوەشدا زەحمەتکێشان و کرێکاران سەرقاڵی کاری ڕۆژانەی خۆیان و ئاماژە بۆ دەکەن کەوان بەهۆکاری پەیداکردنی پاروەنانێک بۆ خۆیان و خانەوادەکانیان لەو ڕۆژەشدا کار دەکەن. بەژورە بەربەرگە بگرین شوێن بەرگە ناگرین. بەڵێ لەبەر ماڵ و مناڵە بژێوی ڕاستت دنیا زۆر گەرمە بەسە بکەین خاوە بکەین مناڵێن و ئای لەمان هەیە و مەجبورین عیشتکەین ماڵ و مناڵمان بۆی لە ڕێوە مەتاج کەس نەوین و ئەحتیاز دەست لە کەسپانە نەکەین و منێ دزی نەکەین و منێ عیش خراب نەکەن و کاسبی حڕ بۆ خۆمان نان حەلال خۆ نان ڕێکوپیاکەین حەلال دەست خۆمان بخۆین فەقیری و پیاونێ و فەقی و مەحتاجی و نامات بەشی مۆلیدات لە قایمقامێتی باشێری کەلاری ناوەندیداری گرمیان پەیامێک ئاراسەی خاوەنی مۆلیدا لێکان دەکا هاوکات بەڕێوبەری نەخۆشخانەی گشتی کەلاریش داوا لە هاوڵاتیان دەکا کە لەو ڕۆژانەدا شەپۆلی گەرما بەرز دەبێتەوە ئاگاداری خۆیان بن. ئێمە ئاگاداریمان کردووە ئاگاداری سەرجەم خاوەنی مۆلیدەکانمان کردووە لە شەو ڕۆژە هەر کاتیە کاروا بڕا کاروا بە هاوڵاتیان بدەن لە کاتی ئیشپێکردنی مۆلیدا نابێت وڵتی مۆلیدا لە 220 کەمتر بێت لە ناو مۆلیدا. وەڵاهی لەم گەرمایە ئەبێ هەمومان ئاگاداری خۆمان بین چکە بۆ تەنگە نەفەسی و وشک بوونەوە کاریگەرێکی زۆری هەیە هەتا بتوانن مەسەن لەم چەند ڕۆژە گەرمانەیە لە ماڵ دەر نەچەند باشترە یا مەسەن بچنە شوێنی فێنە. گەرماکە ڕێژی وشکبوونەوە زیادەکات هەم وشکبوونەوەی لەش هەم وشکبوونەوەی بڵێن جەستە بە گشتی وشکبوونەوەی گۆریەکانی هەناسە و قورگ و ئەمانە مەترسی تەنگە نەفەسی زۆرترەکات. هەر ئەمڕۆژ لەلایەن قایمقامی کەلار باوکاری بەشی فریاکەوتنی خێرا و بنکەی ئاگرکوژێنەوەی کەلار و هاوکات سەرۆکایەتی شارەوانی کەلار و بەڕێوبەرایەتی کارەبای کەلار و بەڕێوبەرایەتی ئاوی کەلار ژوورێکی ئەمەلیات پێکێنراوە بۆ بەرگرتن لە هەر ڕووداوێکی نەخوازرا و بەهۆی شەپۆلی گەرماوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.